ئەحمەد و دەیان و ئۆراس تەمەنیان تەنها شەش ساڵە، بەڵام حەز و خولیایان بۆ یاری تێنس و هاوکاری ماڵەوەیان وای کردووە ئەوان بەهرەمەندێکیان لێ دەربچێت و ڕاهێنەرەکانیشیان گرینگی تەواویان پێدەدەن تاوەکو لە داهاتوو یاریزانی ئەستێرەیان لێ دەربچێت. زەردەشت باوکی دوو منداڵە، هەریەکە لە داهێن و دەیان، هەردووکیان یاریزانی تێنسن، داهێن لە دوایین پاڵەوانتی کە لە شاری هەولێر بەڕێوەچوو، لە ئاستی تەمەنی خۆی بووە پاڵەوان، بەڵام دەیان تاوەکو ئێستا تاقیکردنەوەی ڕاستەقینەی نەبینیوە و بەهۆی تەمەنی بەشداری هیچ پاڵەوانتێکی فەرمی نەکردووە، بەڵام ڕاهێنەرەکەی و باوکیشی گەشبینن بەوەی یاریزانێکی ئاست بەرزی لێ بەرهەم بێت. وەکو باوکی هەردوو یاریزان دایان و دەیان دەیانم تقریبا لە تەمەنی حەفت مانگ دەبی تەمرینەکە بەڵام دایانم زیاتر لە دوو ساڵ تەمرین دەکا و تا ئێستاش بەردەوامە. هەوڵم داوە کاتێکیان لۆ تەرخان بکەم لەوەی بتوانن بەردەوام بن لە مەشقەکانی خۆیان دوانەبڕێن هەر لەو ئاستەی بمینێنەوە کە ئێستا تێیدانە و هەردەمیش هەوڵ دەدەم بەردەوام بن. دەیان وەکو ئەو مستەوایە کە ئێستا دەیبینم تەوەقعی ئەوەی دەکەم کە بتوانی یانە نەتیجەکی باش بینی لەم پاڵەوانتیە دایانیشم دوو پاڵەوانتی لەمە پێش بەشداری کردەوە توانیشی بگاتە ئاستی یەکەم. زۆر دڵخۆشم کە ڕۆژانە مەشقەکەم دەکەم، حەزم لێیە لە داهاتوودا ببمە پاڵەوان. شێروان لە کاتێکدا خۆی یاریزانی تێنسە، هاوکارێکی باشی تاقە کوڕەکەیەتی، ئەحمەد بەدەر لەوەی لەگەڵ ڕاهێنەرەکانی مەشقەکانی ئەنجام دەدات، کاتەکانی دیکەی لەگەڵ باوکی بە یاری تێنس بەسەر دەبات، تاوەکو باشترین ئامادەکاری هەبێت بۆ نزیکترین پاڵەوانیەتی. وەکو ئەحمەد من لە منداڵیەوە هەستم کرد کە عومری دوو ساڵ بوو دوو ساڵ و نیو بوو هەستم کرد بەهرەی تێنسی تێدایە بەخۆم زۆر متابعی تێنسی بووم و یاریزانی تێنسیشم کە متابعەم دەکرد هەستم دەکرد ئەی زۆر تەقلیدی لاعیب ڕافایل نادالی ئیسپانی دەکردەوە منیش ڕۆژێک بیرم لەوە کردەوە گوتم بابزانم ڕێکتم دا دەستی گوتم بزانم ئەو بەهرەی تێدایە بالفعل کە ڕێکتەکەم دا دەستی و کە لە ماڵەوە یاریمان کرد هەستم کرد ئەوە لاعیبەکی زۆر باشی لێ دەردەچی و لە داهاتوودا ئیشاڵە بەرنامەمان هەیە کە ببتە یاریزانێکی زۆر باش و سەبر سەبر لەگەری دەڕۆین و تقریبان پێ ساڵە لەگەری ماتا ئێستا بەبێ دابڕان ئیشاڵە لە داهاتوشدا لەگەری بەردەوام دەبم. زۆر دڵخۆشم کە تێنس دەکەم. لەسەر ئاستی جیهان و و لە هەموو شارەکاندا. حەزمەیە ببمە پەڵەوانێکی باش لەم جیهاندا. هەفتەی سێ ڕۆژ لەگە ماستان تەمرین هەفتەی دوو ڕۆژ لەگە بابم تەمرین دەکەم. ئۆراس هەر لە سەرەتای بەسەرپێکەوتنی یاریی تێنس ئەنجام دەدات، بەهۆی ئەوەی باوکی ڕاهێنەری ئەو یارییەیە و ڕۆژانە ئالانی باوکی لەگەڵ خۆی بۆ یاریگاکانی تێنس هێناویەتی، ئەمەش وای کردووە تێنس لە لای ئۆراس یەکێک بێت لە دڵخۆشکەرەکانی ژیانی. I like tennis. حوسێن محەمەد، تایبەت بە پەیامی ڕۆژ، هەولێر.